دەڤەری بیتوێن ژینگەیەکی گونجاوە بۆ بەخێوکردنی گامێش. ئێرە سەرچاوەی ئاوی قولەی کانی مارانە. کاتژمێر 12 نیوەڕۆی و پلەی گەرما بەرزە. ڕۆژانە خاوەن ئاژەڵەکان بۆ پشودان و ئاودان ئاژەڵەکانیان لێرە کۆ دەکەنەوە. گامێشەکان هەر بە گەیشتنیان ڕاستەوخۆ دەچن بۆ ناو قوڵایی ئاوەکە. لەناو ئەم گارانەدا ڕێژەی گامێش زیادی کردووە. سەلیم مەحموود دەڵێت بەهۆی قەیرانی دارایی و بێکاریەوە هاوڵاتیان دووبارە پەنیان بردوێتەوە بەر بەخێوکردنی گامێش، بەڵام حکوومەت هاوکاریان ناکات. لەبەر نەبوونی و لەبەر نەدارایی خەڵک ڕووی لە ئاژەڵداری کردوێتەوە، بەڵام حکوومەتی هەرێم هیچ ئیهتیمام بە خەڵکی ئاژەڵدار نادا. لەبەرەوەی کە خەڵکی ئاژەڵداریش ئەگەر بێت و ماڵاتی ڕادەگرێ، لەبەرەوەی ڕادەگرێ کە ئیتیفادەشی لێ بکات. دا باشە حکوومەتی هەرێم ئەگەر ئیهتیمام بەو ئاژەڵداری نەدات و بەو خەڵکی نەدا کە ئاژەڵداری بکات، باشە بە شێوەیەک خەڵک دڵی بە ئاژەڵداری خۆش ببێت. سەرەڕای هاوکاری نەکردنی کێشەیەکی دیکە ئاژەڵدارانی نیگەران کردووە. ئەویش ساغنەبوونەوەی بەرهەمەکانیانە. ئەو پارەی خەرجی دەکەن بەدەستی ناهێننەوە. بەناچاری لەسەر شەقامەکان بەرهەمەکانیان بە نرخێکی هەرزان دەفرۆشن. ئەوان داواکارن کارگەیەکی سپیەمەنیان بۆ دروست بکرێت. سڵێ ماستی بە 2000 دەکرد کاکە. سڵێ ماستی من 2000 چی لێ بکەم؟ دەوەری پێم بڵێ بەشی چ دەکا؟ خەڵک ئیهتیمام بە ئاژەڵداری دەدا، خەڵک ئیهتیمام بە ژیانیش خۆش دەدا. بەڵام فەرموو ئەگەر حکوومەت ئەگەر هیچ دیمارێکی پێ نەدات، مەعمەلێکی دا نەدێت، شیرەشی لێ وەرنەگرێت و ماتەکەی لێ وەرنەگرێت، باشە خەڵک دڵی بە چی خۆش بێ کاکە. بەپێی ئاماری هۆبەی ڤێتەرنەری ڕانیە لا ساڵی 2009 301 سەر و ساڵی ڕابردوو 249 سەر گامێش کوتراون. بەهۆی قەیرانی داراییەوە نەتوانراوە وەک پێویست دەرمان و پێداویستی بەسەر ئاژەڵدارەندا دابەش بکرێت. هەر کاتێک لوقە هەبێ ڤاکسین هەبێ لوقەحات هەبێ ئێمە ئەیکەین، بەڵام بۆی قەیرانی داراییەوە ئێستا ڤاکسین کەمە، مۆزەف دەوامەکە، بەڵام ڤاکسین نیە بچن بیکەن. حتە دەوان سەر بێتەڕێ من سەر بە زراعم، بەڵام خۆشتەکە دیارە وازحە. و جاران ئێمە لە زراعەوە هاوکاریمان دەکردن بە پێدانی ئاڵف جۆ، ئەوەش نەماوە ئێستا نەکەین. بۆی قەیرانی داراییەوەی تەمان لا دوای ڕاپەڕینەوە تا ساڵی 2003 ڕێژەی بەخێوکردنی گامێش بەرز بوو، بەڵام لا دوای ساڵی 2003ەوە ڕێژەکە کەمی کرد. لە ئێستادا بەهۆی قوڵبوونەوە و چارەسەر نەکردنی قەیرانی دارایی دووبارە بەشێک لە هاوڵاتیان گەڕاونەتەوە بۆ بەخێوکردنی گامێش. لە سنووری قەزای ڕانیە 3466 ئاژەڵدار هەن، 48725 سەرمەڕ و 7000 سەربزن و 19826 ڕەشەوڵاخ و 652 سەرگامێش بەخێو دەکەن. مەجید بیتوێنی کێنێن، دەڤەری بیتوێن.